پەیام لە سندوقی ڕەشدا وردەکاری پشکی هەرێم لە بودجەی عێراقدا ئاشکرا دەکات. پشکی هەرێم لە خەرجی بەکاربردن، وەبەرهێنان و پەرەپێدانی پارێزگاکان سیادی و حاکیمە زیاتر لە 20 تریلیۆن دینارە. لە بەرامبەردا دەبێت حکوومەتی هەرێم ڕۆژانە 400 هەزار بەرمیل نەوت مانگانە نیوەی داهاتی سنوورەکان ڕادەستی عێراق بکات و 53 ملیار و 700 ملیۆن دیناری قەرزی بانکی بازرگانی عێراق بداتەوە. لە هەمان کاتیشدا حکوومەتی هەرێم نیوەی داهاتی سنوورەکان و تەواوی داهاتی باج و ڕسوماتی بۆ دەمێنێتەوە کە بە زیاتر لە چوار ترلیۆن دینار دەخەمڵێنرێت. حکوومەتی هەرێم بۆ مووچە مانگانە چەند پارەی بۆ دێت؟ حکوومەتی هەرێم لە بەغداوە مانگانە 775 ملیار دیناری مووچەی فەرمانبەران، 112 ملیار دینار خانەنشینان و 19 ملیار دیناری مووچەی پێشمەرگە بۆ دێت، بەمەش کۆی گشتی مانگانە بەس بۆ مووچە 906 ملیار دینارە. لە بودجەی عێراقدا ساڵانە 9 تریلیۆن و 300 ملیار دینار بۆ مووچەی فەرمانبەرانی هەرێم، یەک تریلیۆن و 346 ملیار بۆ خانەنشینان و 228 ملیار و 304 ملیۆن دینار بۆ مووچەی پێشمەرگە دابین دەکرێت، بە تێکڕا دەکاتە دە تریلیۆن و 774 ملیار و 304 ملیۆن دینار. لە هەمان کاتیشدا حکومەتی هەرێم مانگانە 30 ملیار دینار هاوکاری هاوپەیمانان بۆ پێشمەرگە و نیوەی داهاتی سنوورەکان و تەواوی باج و ڕسوماتی لەبەردەستدایە. خەرجی حکومەتی هەرێم لە بودجەی عێراق بڕی دوو تریلیۆن و 873 ملیار دینار بۆ خەرجی فەرمانگەکانی حکومەتی هەرێم دیاری کراوە. لە کاتێکدا خەرجی حکومەتی هەرێم بۆ فەرمانگەکان ساڵانە لە تریلیۆنێک و 300 ملیار کەمترە. پشکی هەرێم لە بودجەی وەبەرهێنان و پەرەپێدانی پارێزگاکان لە بودجەی عێراقدا دوو تریلیۆن و 781 ملیار دینار بۆ بودجەی وەبەرهێنان و 276 ملیار و 550 ملیۆن دینار بۆ بودجەی پەرەپێدانی پارێزگاکان تەرخان کراوە. هەروەها بڕی 62 ملیار و 400 ملیۆن دینار بۆ پشکی هەرێم لە پڕۆژەکانی وەبەرهێنان تەرخان کراوە کە بە قەرزی دەرەکی تەمویل دەکرێن. ئەگەر بودجەی وەبەرهێنان و پەرەپێدانی پارێزگاکان خەرج بکرێت، پڕۆژەکان دەست پێدەکەنەوە و هەلی کاریش دەڕەخسێت. لە بودجەی عێراق بۆ یەک ساڵ زیاتر لە سێ تریلیۆن بۆ پڕۆژەکان دانراوە، لە کاتێکدا حکومەتی هەرێم لە سێ ساڵدا کەمتر لە 900 ملیاری بۆ پڕۆژەکان خەرج کردووە. پشکی هەرێم لە خەرجی حاکیمە خەرجی حاکیمە بەشە خۆراکی مانگانە، دەرمان، گەنمی جوتیاران، کێشەی موڵکدارێتی دەگرێتەوە. پشکی هەرێم لە خەرجی حاکیمە یەک تریلیۆن و 257 ملیار دینارە. خەرجییەکانی نەوتی هەرێم لە بودجەی عێراقدا یەک تریلیۆن و 428 ملیار دینار بۆ خەرجی گواستنەوەی 400 هەزار بەرمیل نەوتی ڕۆژانە لە کێڵگە نەوتییەکانی هەرێم و دوو تریلیۆن و 498 ملیار دینار بۆ خەرجی بەرەمێنان و هەناردەکردن دانراوە، بەمەش کۆی گشتی خەرجیەکانی نەوتی هەرێم سێ تریلیۆن و 926 ملیار دینارە. هەروەها 664 ملیار و 300 ملیۆن دینار وەک پشکی هەرێمی کوردستان لە پترۆدۆلار دانراوە.